تیرۆر و گەریلا بە پشتیوانی فڕۆکەکانی هاوپەیمانان و تۆپخانەکانی پێشمەرگا هێرشێکی فراوانیان بۆ پاکردنەوەی گوندەکانی وەحدە و سەعد و خالید ئەنجامدا. لەو هێرشەدا ئەو گوندانەیان ڕزگا کرد و ئاڵای ڕەشی تاریکپەرستان داگیرا و ئاڵای پیرۆزی کوردستان هەڵکرا. هەروەک پێشمەرگە و دژە تیرۆر چەند پەلەمارێکی خۆکوژی تیرۆریستانیان پوچەڵ کردەوە. لە ئێستاشدا تیمەکانی پوچەڵکردنەوەی مین سەرقاڵی پوچەڵکردنەوەی بۆمبە چێندراوەکانن. ئۆپراسۆنی کۆنتترۆڵکردنەوەی هەرسێ گوندی وەحدە و سەعد و خالد لە میحوەری داقوق سەرەتا بە بردوومانکردنی مۆڵگەکانی تیرۆریستانی داعش لەلایەن فڕۆکە جەنگەکان و تۆپخانەکانی هێزی پێشمەرگەوە دەستی پێکرد. پاشان هێزەکانی پێشمەرگە و دژە تیرۆر دەستیان بە پێشڕەوی کرد و تیرۆریستانیان لەو ناوچانە دەرپەڕاند و مەترسیەکانیشان لەسەر کەرکووک و قەزای داقوق دوورتر خستەوە. ئێستا ئێمە لەناو گوندی وەحدە داین. ئێستا ساتە وەختی کۆنتڕۆڵ کردەوەی ئەم گوندەیە دیارە توانرا دوای ئەوەی کە تەواوی بۆمبەکان پوچەڵ بکرێنەوە ئەم گوندە بە تەواوی کۆنتڕۆڵ بکرێتەوە. بەپێی پلانێک لە هەر سێ دێی وەحدە لە چەند مەحوەرێکەوە، مەحوەری وەحدە بۆ ناو دێی وەحدە لە مەحوەری تەنیشتەوە کاک محەممەدی حاجی قادر لە لاشەوە دوو مەحوەری دیکە بەرەو دێی سەعد و خالید بینیتان هێزەکانی تیرۆر لێرەوە لەگەر پشتیوانی دوو گەیشتنە ناو دێیەکەوە و هێزەکانی دیکەش کاک محەممەد و هێزەکی بە ڕێزکاکۆ ستوانش لە بۆ دێی خالید و ئەوانەوە بەخۆتان نەزانن ئەم منتقەیە منتقەیەکی گرنگ بووە. داعش ئیهتیمامی پێداوە هەموو ناوچەکەی بۆم ڕێژ کردووە. پلانەکە سەد لە سەد سەرکەوتوو بووە. وەحدەیەکە کە لەو گوندانەیەکە خەتەریە بوو بۆ سەرزادەی کەرکووک داقوق کە ڕۆژانە تەقەی دێکرا و خەڵکی مەدەنیش پێوە بوو شکور ئازاد کراوە بە شێوەیەکی تەواو. ئێستاوا خەریکی پاکردنەوەی ماڵەکانن لە تێنتی و لە مێن ڕێژکردن کە پێشتر کراوە. هیچ مەترسیان لەسەر نەماوە. ئێمە لەناو گوندی وەحدە ساکەین خۆت لێرە ئێستا ئەبووە و ئەلغامێکی زۆر زۆر یەکجار زۆر درانە بوو لەسەر ڕێگەکەمان. بۆیە هجومەکەمان تۆزێک هێواش بوو، بەس خۆشبەختانە هەموومان پوچەڵ کردەوە، توانیمان هەموو دێکە پاک بکەینەوە. ئەم سنوورە سنووری کوردە، سنووری کەرکووکە. خەڵک ناتوانێت بێت لێرە تەقدا لە کوردکە، بە حەیاتی سوار ڕوونادات. باشە، گوندەکانی وەحدە و سەعد و خالد سێ ناوچەی ستراتیژی و گرنگن. هەر بۆیە تیرۆریستان تەواوی ڕێگاکان و خانووی ئەو گوندانیان بۆم ڕێژ کردبوو هەوڵی تەواویاندا تاوەکو لێی بمێننەوە. بەڵام هێزەکانی دژە تیرۆر و پێشمەرگە با پلانێکی تۆکمە و داڕێژراوەوە هێرشیان کردە سەر تیرۆریستان و لە ماوەیەکی کەمدا تێکیان شکاندن و ناوچەکانیان لە داعش پاک کردەوە و سێ ئۆتۆمبیلی بۆم ڕێژکراویشیان تەقاندەوە کە تیرۆریستان بەنیاز بوون بۆ ڕێگریکردن لە پێشڕەویەکانی پێشمەرگە بەکاریان بهێنن. پیرۆزبای لە هەموو هێزی پێشمەرگە و هەموو گەلی کوردستانەکەم و هەموو لە خەڵکی کەرکووک و ئەم ناوچەی تازە و داقوقوانە کە ئەم بەرەبەیانیە هەڵمەتێک لە چوار قۆڵەوە هەڵمەت برا بۆ سەر ئەو سێدەیە و مەکتەبێکی تیا بوو. هەڵمەتی یەکەم لەلایەن دژە تیرۆر و هێزی پشتیوانی دووە بوو کە پڵنگ ئاسا پەلاماری وەحدەیاندا هەر لە ماوەیەکی زۆر کورتا وەحدە گیرا و کۆنتڕۆڵ کرا. قۆڵەشیان کاک محەممەدی حاجی قادر بوو کە پەلامەر مەکتەبەکەیاندا ئەوانیش بەسەرکەوتی شوێنەکەی خۆیان گرت.
پولیشی که لخالیده و بو لیوای شانزه و هزی پشتیوانی دو بو که پلاماری انده آوانی سرکوتوانه شونه که یعن خویانگر پولیشان لیوای رسکا کسرت بو لگل هزی پشتیوانی دو آوانیش لگل چند مفرزهشی کشو پلاماری شونه کنی انده همو شونه کنی سا وحده و سعده و خالد و همو شونه کن لکنترولی پیجمرگه اوه اصا سنگری دفاعی لیدن بو خواهیم کردنی ان لو شونه نه و همو هرشکان من نو نو هرشی طول سندنو لطولی شهیدی فرمانده کاغ لیو حسین منصور و کاغ امید شیرکو کاغ عقید شیرزاد و کاغ عقید نریمان و کاغ مقدم دلشاد و همو او پیجمرگانی که لپینای پارزگاری کردن لکردستان و کرکوشی قدسی کردستان برگریان کردوه گریلاکانی پککا شان بشانی هزکانی پیجمرگ و جتیدور بجداریان لکنترول کردنوی او سه گنده استراتیجیه کردو توانیان گرزی کشنده لتیرورستان بوشنن هزکه اما وکو بجدار کردن وکو ارکیکی نتوی و اخلاقی لگل هزی پیجمرگی بجدار بونه لازاد کردن گندکانا بطایبتیش وحده وکو ارکیکی خومانی بینن جغرافیای گندی وحده و خالد و سعد کمک گرتنکی راحت نیا بس بلام استا او هلمتی کوا استا کرا او ازمونی کوا هبو لما وی رابر دوا دست من کوتو توانی من هر سی گندکا کنترول بکریتو فرماندکانی هزی پیش مرگو جتیرور تأچیدیان کردوا او پلانو برنامه دار اجرابو بو کنترول کرنوی گندکانی وحده و سعد و خالد صد لصد جبجه کرانو لیستاج دا پیش مرگا لناو چا تازه آزاد کراوکان بطاوتی دیجی کرانو سکان توکمدکن هلکوال عزیز کانالی آسمانی کرکوک محوری داقوق